باس لە پەروەردەی خواردن بۆ منداڵەکەین، بەڵام ئەمەش دوولایەنەیە، هەم لایەنە تەندروستیەکەی هەم لایەنە پەروەردەیەکەی. ئەوەی کە زۆر گرنگە ئێمە گفتوگۆی لەسەر کەین لایەنە پەروەردەیەکەیەتی. لەوانەیە ئێستا زۆربەی ئەو دایک و باوکانەی کە ئێستا بینەری ئێمەن ئەم بابەتە زۆر گرنگ بێ بۆوان، چونکە ئێمە مناڵەکانمان هەر لە سەرەتای لەدایک بوونیانەوە پێویستیان بەو شیرەیە کە دایک پێ بەخشێ و پزیشکەکانی زۆر ڕێنمایی ئەوایەن و لەمان کاتیشا پێویستی بەوەیە کە لەگەڵ تەمەنی و لەگەڵ پەروەردەکردنی چۆن ئاگات لێیەتی بە شێوازێکی باش ئاگاو لە تەندروستیەتی ئەبێ ئاگاشت لەو خۆراکانە بێ کە چۆن بەپێی قۆناغەکانی تەمەنی فێریەکەیت و ئەیەیتێ و ئەیخوات بەڵام ئێستا وای لێ هاتووە مناڵ هیچ شتێک ناخوات وای لێ هاتووە مناڵ بەس خواردنی دەرەوە خوات وای لێ هاتووە مناڵ بە شێوازێ لە شێوازەکان هیچ لەوەی کە لەسەر سفرە دانرێ هیچی ناخوات ئەبێ ئەو خواردنەی کە داوای کردووە خوی پێوە گرتووە ئەوە ئەخوات زۆر جار بیانوو ئەگرێ یاخو گریانێکی زۆری هەیە دایکەکە مەجبورە بەردەوام ئەو خواردنانەی بۆ بێنێتە بەردەست وە زۆر جاریش ئەم مناڵە کۆمەڵێ خواردن هەیە کە دایکەکە بە شێوازێکی هونەری کاری لەگەڵ نەکردووە ئەم هونەریە مەبەستم ئەوەیە کە یاری کردنە خۆشەویستیە لای خۆشەویست کردنە هەتاوەکو ئەم خواردنەی بێتێ وردە وردە هەتاوەکو حەزی لێ بێت و لەگەڵیا ڕایەت بەڵام ئایا ئێمە چ ڕێگایەک بگرینە بەر بۆ ئەوەی لە سەرەتاوە ئەم مناڵە فێر بکەین کە ڕابێت بەو خۆراکانەی کە پێویستە بۆی چونکە هەموو خۆراکێک پێویستە بۆ ئەو مناڵە چونکە گەشەی پێکات چونکە پێویستی بە کانزاکانە پڕۆتینە بە کالیسیۆمە ئەمانە هەمووی زۆر زۆر گرنگن بەڵام ئەمە کە گرنگە ئەی پەروەردەکە چەند گرنگە ئەمەش خاڵێکی زۆر گرنگە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز ئەکبەر غەریب وەکو ڕاهێنەری پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک ئەکبەر زۆر بەخێر بێی بەخێر باش. بێی. زۆر سوپاس بۆ ئێوە. بابەتێکی زۆر گرنگە و ئێستاش زۆربەی خێزانەکان لەوانەیە بە دەست ئەم گرفتەوە بناڵێنن لەگەڵ بەڵێ. مناڵەکانیان. زۆر جار ئەشبێتە گرفتێک کە ئەم مناڵە بە لاوازی گەورە بێت و پەروەردەیەکی باشیشی نەبێت. بەڵێ. چۆن ئێمە هۆشیاری ئەوەمان هەبێ پەروەردەی خواردن لای مناڵەکانمان دروست کەین؟ زۆر سپاس کاک سەرکۆ، سپاس بۆ سپاس بۆ بینەرانی خۆشەویستی شاشە جوانەکەتان. دیارە بابەتی پەروەردە بە مانا فراوان و چەمکە فراوانەکەی بەڕاستی بابەتێکی زۆر زۆر گرنگە. پێم وایە ئێمە لە کۆی کۆمەڵگاکانی تر لە ئێستادا لە ناو ئەو ڕێگایەی کە خەڵک هەنگاو ئەنێ بەرەو کاروانی سەرکەوتن و بەرەو کاروانی لوتکەی مرۆڤبوون، ئێمە تا ڕادەیەک ڕەشبینی نەبێ بڵێین لە دواوەین. پەروەردە کاریگەریەکی گەورە لەسەر دوو شتی ژیانی ئینسان بە گشتی دائەنێ، یەکێکیان جەستەی ئەوی تریان دەروونی. واز لە دەروونەکە هێنین جارێ بۆ ئەوەی باسێکی جەستە بکەین بەڕاستی ئەوەندەی پەروەردە کاریگەری جەستە لەسەر جەستە هەیە باوەڕم پێ بکەن هیچ شتێکی تر نییەتی یەعنی ئێمە بەداخەوە زۆر جار هەتا ئێستا لە پەروەردەکردنی منداڵەکانماندا ئەوەندەی بیر لەو بابەتانە ئەکەینەوە کە دنیای مۆدێرنە دوای کەوتووە ئەوەندە بیر لەو بابەتانە ناکەینەوە کە دنیای مرۆڤبوون دوای کەوتووە یەعنی زۆر جار منداڵەکانمان ئەبن بە قوربانی بەشێک لە مامەڵەکانی بیرکردنەوەی خێزان ئێستا ژینگە گۆڕاوە عەبدولکەریم بەکارێ کتێبێکی زۆر جوانی هەیە، قواعد العشرە، باسی دە بنەمای گرنگی پەروەردەیی ئەکا، لە بنەمای دووهەمی ئەوێ باسی نوقتەیەکی زۆر جەوهەری ئەکا کە ئەگەڕێتەوە بۆ بۆ پەروەردەی جەستەیی ئینسان. باسی ژینگەی داخراو و ژینگەی کراوە ئەکا، ئەڵێ زەمەنی کۆن ژینگە داخراو بوو، بەڵام زەمەنی ئێستە ژینگە کراوەیە. جاران ئەگەر منداڵێ لە گوندێکا بوایە هەر بە خواردن و بە کەلتوور و بە جلوبەرگ و بە پۆشاک و بە هەڵسوکەوت و بە نەریتەکانی ئەو گوندەوە پابەند دەبوو. تا تەمەنێکی دیاریکراو کرانەوەیەک لە بەردەستیا نەبوو. بەڵام ئێستە منداڵێکی دوورەدەست ئاگای لە پێشکەوتووترین و خۆشترین شوێنەکانی دونیا هەیە. ژینگە کراوەتەوە بە ڕووی ئینسانەکانا. بۆیە ئێمە یەکێک لەو بابەتانەی کە بووە بە خاڵێکی نەرێنی لە دروستکردنی پەروەردەی جەستەی تاکەکانماندا بریتییە لە خۆراک. ئێمە هۆشیاری خۆراک پێدانی منداڵمان زۆر زۆر لاوازە. هۆشیاری پەروەردەکردنی خۆراکی منداڵمان زۆر زۆر لاوازە وەکو خێزانەکان. گرنگە بەڕاستی ئێمە ئەو کرانەوەی ژینگە لە ژیانی خێزانەکانمانا جێبەجێ بکەین. چونکە لە ڕاستیا پێتان بڵێم مرۆڤ، کات، تەمەن، ژیان بە گشتی گەورەبوونی خووەکانە. خوو لە منداڵیا لە ئینسانا دروسەبێ ئیتر لە دوای منداڵی تەنها خووەکانن گەورە ئەبن بۆیە قەولێک هەیە ئەڵێت تەبیعەت گۆڕانکاری بەسەرا نایەت منداڵ بە منداڵی چی تیا چێنا لە ڕووی پەروەردەییەوە پەروەردەی خواردن بێ پەروەردەی ڕۆشنبیری بێ پەروەردەی جەستە بێ پەروەردەی دەروون بێ هەر پەروەردەیەک بێ و هەر ڕاند و چەمکێک بێ کە گەورە بوو تەنها ئەم خووە لەگەڵیا گەورە ئەبێت. هیچ گۆڕانکاریەکی بەسەرا نایە. بۆیە بەڕاستی ئەرکی ئێمەیە وەکو خێزان، وەکو ئەو پەروەردەشیارانەی کە خەریکی دروستکردنی ئینسانین لە ڕووی جەستەییەوە زۆر بە وردی باشە هەنگاوەکانمان بنێین. جا کاک ئەکبەر ئێستا نگاهی جەنابت بێگومان لانەیە لەگەڵ کەسێکی دیکە تۆزێک جیاوازتر بێ و دەقیقترە. ئەوەنەی کە تۆ خۆت لە بواری خواردن پێدان بۆ مناڵان بەدیت کردووە لە ڕووی پەروەردەیەوە چ هەڵەیەک ئەبینی دایک و باوکەکان ئەنجامی ئەیەن؟ یەکێک لەو هەڵەی کە لە ئێستادا هەیە منداڵەکان ئاشنا ناکرێن بە خواردنی سەر سفرەکان. سەر سفرە بابەتی پەروەردەی و پەیام و پەیڤی پەروەردەیی زۆر گرنگ و قەشەنگی تیایە. باوەڕم پێ بکەن مرۆڤە ناوازەکانی سەر زەوی سەر سەر سفرەکان بەشێک لە دەستی هەیە لە دروستکردنی ژیانیان. لەسەر سفرەکانا منداڵ فێری ئەتەکێتی خواردن، فێری فێری باش خواردن، فێری جوان خواردن، فێری مامەڵە کردن لەگەڵ خواردن، هەمەجۆری خواردن ئەبێت. هەر توکمەیەکیش لەنێو خێزانەکە دروستەکا بە دەور وا نییە سفرە یەعنی کۆکردنەوە. عەلاقەیەکی کۆمەڵایەتیش دروست ئەبێ بەدەر لەوە ئێستا بەداخەوە کاک سەرکۆ ئیشارەتی بە شتێکی زۆر جوان کرد ئێستا ئێمە لە دەرەوەی خێزانەکان خۆی خێزان ئینسان کە هاتەوە ناو خێزان پێویستە گەدە و فکری تێر بێت لە ناو خێزانا ئێستە ئێمە گەدەمان لە دەرەوە پڕەکەین ئەخر ئەمە تاوانێکی گەورەیە منداڵێ بە جبس و بە خواردنی لە قوتوو نراو و کۆمەڵێک خواردن هەموو ژیانی بەڕێ بکات ئەمە تەواوی پەروەردەت بڕیوە پەروەردەی خواردنی لەم منداڵە بۆیە یەکێک لە خراپی دۆخی ئێمە لە ئێستادا پڕکردنەوەی گەدەی منداڵەکانمانە لە ڕووی پەروەردەییشەوە لە دەرەوە. ئەوە زۆر خراپە ئەبێ لە ماڵەوە ئەو تاقە و توانا و وزە وەربگرێت. ئێمە بەداخەوە ئێستە پەروەردەی سەر سفرەمان نەماوە. بەداخەوە ئێستە ئیش لەسەر پەروەردەی سەر سفرە ناکەین. هەر ئەمەیشە وای کردووە کە منداڵەکانمان یەک ئەتەکێتی نین، یەک یەک کەلتووری نین لە ناو کۆمەڵگادا. ئێستە بڕۆ شار و شار و گوند زۆر جیاوازی هەیە لە ناو هەرێمی کوردستانا. مەسەلەن هەر لە ڕووی خواردنەوە کاتێ خوێندکارەکانمان لە لە جامیعە و لە زانکۆکانا بەیەکەگەن لە ڕووی ئەتەکێتی خواردنەوە لە ڕووی حەزیان بۆ خواردن هەر ئێمە کاتێک کە سەفرە ئەکەین باوەڕکە یەکێ لە گرفتەکانمان ئەوە دروستیەکا کە کە ئەو کەسانەی کە یانەوێ ئەو خواردنە بێنن هەندێکی زۆر لەگەڵیانین هەر کەسە و جۆرێک لە ئیشتیها و بۆچوون و پەروەردەی جیاوازی هەیە بۆ جۆری خواردنەکە جاری وایە بێ بە گرێیەک لە لە سفرە و سیاحە و دەرچوونەکانیشماندا بۆیە ئێمە ئەبێ لەسەر وەحدەتی خواردن لەسەر هەمەجۆری خواردن تاکەکان پەروەردە بکەین بۆ ئەوەی مامەڵەیان لەگەڵ بەرکەوتەیان لەگەڵ هەموو خواردنەکانا هەبێ خۆم بە. دیاردەیە زۆر جاریش خۆمان بەرکەوتنمان هەیە لەگەڵ یانی بەڕاستی من خۆم بەرکەوتەم هەبووە لەگەڵ هاوڕێی خۆمانا مناڵەکەی پێ بووە لەسەر سفرە دانیشتن ئەم هەموو خواردنە باشە دانراوە مناڵەکە نەیخواردووە ڕاست. دایکەکە پرسیاری لێ ئەکەی خەتای مناڵەکە مناڵەکە خەتای نییە خەتای تۆیە زۆر لەبەرئەوەی دروست. مناڵەکە نایزانێ ئەگەر ڕاست. تۆ فێرت بکردایە لە هەوەڵەوە ئەو ڕاستە. مناڵە بیانووی خواردنەی ناکرد لە دەرەوە. گومانی تیا نیە خۆی کاک سەرکۆ یەک شت هەیە ئەبێ دایکان و باوکان مامەڵەی قۆناغەکانی تەمەن بزانن مامەڵەی قۆناغەکانی تەمەن زۆر زۆر گرنگە باوەڕکە منداڵێکی بچوکی دوو ساڵان هەرچی نوکتەی خۆشی دونیا هەیە بۆی بگێڕیتەوە هێندەی گڕوگاڵێ نایخاتە پێکەنین وانیە کە گەورە بوو هەرچی گوڕوگاڵی دنیا هەیە بۆی بکە هێندەی نوکتەیە بەلایەوە گرنگ نیە ئەبێت ئینسان بزانێت چی جۆرە مامەڵەیەک لەگەڵ منداڵەکانی ئەکا لەگەڵ چی قۆناغێکا مامەڵە ئەکا ناکرێ منداڵەکەم ئەگری هەر ئەبێ بە خواردنی دەرەوە ئاشنا بێ و خواردنی دەرەوە بخوا واز لە ماڵەوە بێنێ ئەوە زۆر خراپە گریان بەشێکی گەورەی نەرێنی ئەم کۆمەڵگای خۆمان مەساحەکەی داگیر کردووە لەسەر بنەمای فشار دایک و باوکەکان ئەچنە ژێر بیرکردنەوەی منداڵەکانان زۆر خراپە ئەوە. کاک ئەکبەر ئێستا قسەکەی جەنابت تەواوە بەڵام زۆرێک لە دایک و باوکەکان بە تایبەت ئەوەی کە ئەڵێن سەلیقەی خواردنی مناڵ ئەبێ لە مناڵیەوە فێری ئەکەیت یان ئەوەی کە بێگومان خوەکەی تیا دروست ئەکەی بێگومان. ئەڵێ بۆ نمونە من خواردنەکەم پێداوە هێلکەو ڕۆنم بۆ دروست کردوە نەیخواردوە برنجەکەم پێداوە نەیخواردوە واتە ئەمان لەگەڵی هەوڵیان داوە ئەڵێ وەری نەگرتوە بە ڕائی جەنابت ئەمە لە ڕووی پەروەردەیەکەوە ئەبێ ئەم دایک و باوکە بەردەوام بێت بەوەی کە هەر خواردنەکە پێشکەشی مناڵەکە کە ئەبێ هەڵەکە لە چیا بێ کە ئەو مناڵە خواردنی سەلامەت و تەندروست لە ماڵەوە ئەم ناخوا؟ دایک و باوکە پێم وایە هەر دایک و باوکێک وا بێت کە منداڵەکانی هیچ ناخوا غەرق بوون لەناو عاتیفە لێگەڕێن با منداڵەکان ڕۆژێ دوان برسی بێت لە ژێر چەمکی سزا ئاشنا بێش بە شتە باشەکان. ئێمە عاتیفە زۆر خراپی بەسەر هێناوین باوەڕم پێ بکە. گریانی منداڵێک باوکێک لە خەو هەڵئەسێنێ بۆ لەفەیەک بگاتە ناو بازاڕ. نابێتەوە کوشندەیە زۆر. لێی گەڕێ با بگری ئێستە بگری کە گەورە بوو گریانەکانی گەورە بوونی زەرەری بۆ ژیانی هەیە. یا وەک ڕێڵێم گریانەکانی. خواردنە ناخۆم ئەچێ خواردنێکی تری بۆ وا دروست نییە؟ ئەکا. باوک هەیە باوەڕم پێ بکەن من هاوڕێی خۆم هەیە هاوڕێ یەعنی زۆر عەلاقەیەکی توندوتۆڵم لەگەڵیا هەیە ئەڵێ سەعات یانزەی شەو منداڵەکەم داوای جۆرێک لە شیرینی کردووە لە ماڵەوە ڕۆیشتووم زیاتر لە. نیو سەعات نیو کاتژمێرم پێ چووە هەتاو شیرینیم بۆ بەدەست خستووە و هێناومەتەوە بۆ ماڵەوە. ئەمە مرۆڤێکی پەمەیی دروست دەکەی، مرۆڤێکی لاواز، مرۆڤێک کە خەیتە ناو ئەم کۆمەڵگاوە بەرگەی هیچ شتێک ناگرێ. خراپە. هۆشیاری مامەڵەکردن لەگەڵ خواردنا ئەرکی ڕاستەقینەی دایک و باوکە، چونکە مرۆڤ بە گشتی بە دوو ژینگا تێپەڕێ، ژینگەی خێزان، ژینگەی کەلتوور و کۆمەڵگا و فکر و ئەم شتانە. ژینگەی خێزان گرنگترین ژینگەیە، ئەبێ هەموو چەمکەکانی بۆ ئاشنا بکەی بەڕاستی. ئێمە وەکو دایک و باوک جاری وایە شەش مناڵ ئەخەینەوە، بەڵام ئامادە نین دوو کتێبی پەروەردەیی بخوێنینەوە. وەکو دایک و باوک جاری وایە پێنج شەش مناڵ ئەخەینە ناو ئەم کۆمەڵگاوە، بەڵام ئامادە نین پێنج شەش کۆڕ و سیمینار و ئەڵقەی تەلەفزیۆنی گرنگی وەکو ئەم بابەتانەی ئێوە کە هەیە ئامادە نین دابنیشین گوێی لێ بگرین، ئامادە نین لە ژیانی خۆمانا بەرجەستەی بکەین. بۆیە گرنگە ئەرکی ڕاستەقینەی دایک و باوک ئەوەیە دروستکردنی هۆشیاری بنەمایەکی گرنگە لە منداڵا دروستی بکەن، هۆشیاری خواردن لە پێش هەموویەوەی. خۆی زۆر کات ئەگەر بشگەڕێینەوە تۆزێ بۆ ڕابردوو بەڕخوا ڕابردوو زۆر زۆر شتی جوانی فێرکردین یانی ئێمە مناڵ بە پێی تەمەنی خۆی کە دانی دەرەهاو فێری تامی گۆشتیان ئەکرد، گۆشتێکیان جوان نەیان، دانولەیان بۆ ڕاست لێناین. بە پێی لە واقعی بە منداڵەکە پێی مناڵەکە قۆناغەکەی. خۆی تامەکان دروستە. پێ بەخشرا، ئەم مناڵە جوان. تەندروست بوو، ئەم ڕاستە. مناڵە دوای ئەوە هەتا لە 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 پارێزگاری خێزانا بوو دایک و باوکەکە ئەمانەیان لەگەڵا کرد. ئەیانناردین بۆ مەکتەب کوپی خۆمان پێ بوو، شیری خۆمان ئەخوارد، نیسکێنەیان زۆر ناینێ، ڕاستە. نۆکاویان ناینێ، خواردنە گەرمەکانیان بە ناینێ. ئیجباری. کە چەند جەستەیەکی تەندروستمان هەبوو، کە چەند بە ڕاستە. بە بە شێوازێ لە شێوازەکان هەموو تەندروستیمان باش بوو، بەڵام ئێستا ئەبینی مناڵەکانمان هیچ خواردنێ ناخۆن بەڵام قەبارەیەکی گەورەیان هەیە. ئێمە ڕاستە. بیر لەوە بکەینەوە ئەم خواردنانەی کە بەردەستە و هیچی تێناچێ و ئاوێکی گەرمی تێکەی تۆ نازانی چەند مادەی زۆر پارێزراوی تیایە کارەساتە بۆ زۆر. قۆناغەکانی تر چەند زەرەرمە ڕاستە. لایەنە تەندروستیەکەی دکتۆرەکان زۆر بێ زۆر بەڵێ ئاماژەی پێن بێگومان. بەڵام چەند گرنگە ئێمە خۆمان هۆشیاریمان، ئێمە گەورەکانین، دایک و باوکەکان گەورەکانن، ئەم خواردنانە بەردەوام بوون لەسەری، ئەم مناڵە گرفتی کەی بۆ دروست ئەبێ؟ هەر ئەوە نییە تۆ ژیریەکەیتەوە، هەر ئەوە نییە تۆ مۆبایلەکەی یەیتێ شەربەتێکی قوتوو چەنە شەکری تیایە ئەیەیتێ. کەواتە ئێمە قسەیەکی بەڕێزت زۆر جوان بوو، بازی لێ ببینین بگری ڕۆژێ بۆی قەدری برسێتی بزانێ. چۆن بتوانین ئێمە ئەگەر دایکەکەش ئەم نازی هەڵگرت باوکەکە ڕێگەی پێ نەیا با هەردووکیان هەماهەنگیەکیان هەبێ بۆی کە فێری خواردنێکی ڕاستە. تەندروستی کەن. پێش ئەوەی وەڵامی بەڕێزت بەمەوە، چینەکان شتێکی زۆر جوانیان هەیە، زیاتر لە ملیارێک کەسن، ئەڵێن ئەگەر ئێمە یەکی یەک دنک برنج خەسار بکەین، زیاتر لە تەنێک برنج ئەکا لە ڕۆژێکا. بۆیە لەناو پرۆسەی پەروەردە کتێبێکیان داناوە ڕێک بە ناوی ڕێزگرتن لە خواردن. ئەوەندە خواردن گرنگە بەلایانەوە، هۆشیاری خواردن ئەوەندە گرنگە بەلایانەوە خستیانتە ناو کەرتی پەروەردەوە. ئەوەی جەنابت باسی ئەکەی ئەو جیاوازی پەروەردەیی دوو پەروەردەیی لەناو خێزانا تیرۆری مەعنەوی ئینسانەکە باوەڕم پێ بکە وەحدەی تەربیە یەک پەروەردەیی زۆر زۆر گرنگە زۆر جار دایک و باوک منداڵ ئەبێ بە قوربانی لە نێوانیانا. ئەبێ دایک و باوک قیادە و قادەیەکی زۆر ڕاست و دروست و حەقیقەت بن، نە عەتف زۆر غەرقیان بکا نە ڕق زۆر غەرقیان بکا. ئەبێ غەیر ئوموری ئەوسەتیان، نێوەندگیری زۆر باشە لەم بابەتە. ژاپۆنەکان قسەیەکی زۆر جوانیان هەیە، بەداخەوە ئێمە زۆر لەم دەستەواژە و چەمک و ئیستڵاح و مستەڵەحە جوانانە دواکەوتووین. قسەیەکی زۆر زۆر جوانیان هەیە ئەڵێن بە ژاپۆنەکان ئەڵێن ئێوە بۆ وا پێشکەوتوون ئێوە ئینسانی عاقڵن خوا هەر بە عاقڵی ئێوەی دروست کردووە ئەڵێن نەخێر ئێمە لە دە کەس یەک کەسمان ژیرە نۆمان ناژیرە بەڵام ئەو یەک کەسە ئەکەین بە ڕابەر و ڕێبەری خۆمان بەڵام ئێوە لە دە کەس نۆتان ژیرە یەک کەستان ناژیرە ئەو کەسە ئەکەن بە ڕابەری خۆتان نۆکەی تریش ناژیرەکە ئا ئەو جیاوازەیە زۆرجار ئێمە ئەوە ئەکەین کێ لەناو خێزانەکا ئاستی هۆشیاری بەرزتر بوو کێ لەناو خێزانەکا خوێندەوارتر بوو عەقڵی بەسەر شتەکانا زیاتر شکا زۆر جار با پێتان بڵێم دایکان لە پرۆسەی پەروەردا ژیرمەندترن هەتا باوکان باوەڕم پێ بکەن باوکان پەروەردگار لە ڕووی دروست کردن و خەڵقیانەوە وا دروستی کردوون کە زۆر دەستیان لە پرۆسەی پەروەردە کردنا وەکو دایکان بە سەلیقە نییە وەکو دایکانیش کاریگەری نییە دایک زۆر گرنگە ئیش لەسەر منداڵەکانی بکا باوک لە ناو خێزاندا ڕۆڵی بەخێوکەرە بینێ دایک لە ناو خێزاندا ڕۆڵی پەروەردکارە بینێ. دایک ڕۆڵێکی زۆر گەورەی هەیە لەناو خێزاندا ئەبێ دایکان فەرامۆشی نەکەن بۆیە باوکان تۆزێک لە کەلەڕەقی بێنە دواوە هەندێ ئیش واز لێ بێنن بۆ دایکان کاتێک منداڵەکەی بە چەمکی سزا خاتە سەر ڕێگە ڕاستەکە لێی گەڕێن با بیخات. کاتێک ئەیەوێ کاتێک سزای منداڵەکەی ئەدات ئەوە ئەیەوێ لە سزا دژوارەکانی ژیان بیپارێزێت ئەبێ ئێمە ئەو ڕۆشنبیرەمان هەبێ وەکو دایک و باوک بۆیە ئەوەی جەنابت زۆر زۆر دروست و جوانە ئێمە دوو پەروەردەیی لەناو خێزانەکانماندا بەشێک لە پەروەردەی مناڵەکانی شێواندووە بەداخەوە. زۆر گرنگە ئێمە وەکو دایکان و باوکان یەک ڕوئیامان هەبێ یەک ئامانجمان هەبێ یەک فیکر و بیر و بۆچوونمان هەبێ یەک دەنگ زۆر بن. جار زۆر جار بینیوتانە دایک و باوکێک یەکەم منداڵیان لە هەموو منداڵەکان زیاتر ئازاریان ئەدا بۆچیە؟ هۆکارەکەی کەم ئەزموونیانە کەوتوونەتە ناو ئاوێکەوە پەلەقاژەیانە چۆن خۆیان ڕزگار بکەن لە منداڵەکانی تر ئەڵێن وەڵا پەروەردەکردنی ئەمان وەکو ئەوە قورس نەبوو وەکو ئەوە ناخۆش نەبوو ئەوە کەمی سەلیقەیە نەبوونی ڕوئیایەکی دروستە بۆ تەربیە و پەروەردەکردنی منداڵەکان ئەوە دروستە ئەبێ دایک و باوک یەک پەروەردە بن، یەک ڕوئیا بن، یەک ئامانج بن، یەک تێفکرین و تێهزرینیان هەبێ بۆ پرۆسەی پەروەردەکردنی منداڵەکانیان. زۆر باشە جا کاک ئەکبەر ئێستا لەگەڵ هەموو ئەمانەیا ئەگەر منداڵێک بەم شێوەیە پەروەردە کراوە لە ڕووی خواردنەوە کە هەتاکو ئێستا بە گوێی کراوە ئایا ئەکرێ ڕێک بکرێتەوە ئەم شێوازی خواردنەوەی وە هەروەها ئایا بۆ نمونە دایەنگە خوێندنگە ئەمانە ئەتوانن هاوکاری دایک و باوک بن بۆ ڕێک کردنەوەی ئەو منداڵە؟ بێگومان ئەتوانن، بەڵام کاتێک پەیوەندیەکی توندوتۆڵ لە نێوان قوتابخانە و دایەنگا و دای و بابا هەبێ بە گشتی. یەکێک لە گرفتە پەروەردەیەکانی ئێمە نەبوونی ئەو کۆنتاکتەی نێوان خێزان و قوتابخانە و باخچە و شوێنە گشتیەکانە بە گشتی. ئەگەر ئەوە بێ بە هاوکاری یەکتری ئەتوانن چاکی بکەن. مرۆڤ لە هەر قۆناغێکی ژیانا بێت بە تایبەت ئەوەی کە منداڵە قابیلی گۆڕانکارییە، ئەتوانی گۆڕانکاری تێدا ئەنجام بدەی بە مەرجێک عەقڵێتی دایک و باوکەکە بەشی گۆڕانکاری تێدابێ بۆ پرۆسەی منداڵەکە. باوەڕم پێ بکەن ئێمە یەکێک لەو گرفتانەی هەمانە خراپی دۆخی دایکان و باوکانە نەک منداڵەکان، چونکە منداڵ کە لەدایک ئەبێت گەمژە نییە، نەزانە، ئەوەی گەمژەیەکا پەروەردەشیاری خراپە، ئەوەی گەمژەیەکا دایک و باوکی خراپە. بۆیە بەڵێ بێگومان ئەکرێت منداڵ چاک بکرێت، ئەکرێ منداڵ وا لێ بکرێت لە ژیاندا ڕێز لە خواردن بگرێت، مامەڵە لەگەڵ خواردنەکانا جوان بکا. ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ تێکستە ئاینیانەی کە لە ڕابردووا هەیە، هەر دروست بوونی پێغەمبەر دروودی خوای لێ بێت بەشێکی گرنگ لە پەروەردەکردنی ئینسانی تیایە. بۆچی نێردراوە بۆ شوانی؟ لەبەرئەوەی خۆی خواردن بۆ خۆی دروست کا، لەبەرئەوەی کۆمەڵێ ناڕەحەتی ببینێ، لەبەرئەوەی کۆمەڵێ برسێتی ببینێ. بۆچی بێ دایک و باوک بووە لە بەشێک لە ژیانیدا؟ لەبەرئەوەی خۆی دروستکەری شتەکان بێت. بۆیە بێگومان ئینسان لە هەر قۆناغێکی تەمەنا بێ ئەتوانێ ئەو شتانەی ویستی لەسەری هەیە ئەنجامی بدا. بەڵام منداڵ لەو قۆناغا نییە خۆی ویستەکانی خۆی بەدی بێنێ، چونکە ئارەزووی لە عەقڵی گەورەترە. ئەبێ ئەوەی ئەبێ بە جێگرەوەی عەقڵی دایکان و باوکان بێ. ئەگەر دایکان و باوکان ویستیان نەبێ لە گۆڕانکاری منداڵەکانیان لە ڕووی پەروەردەی خواردنەوە، بێگومان نەیکەن. ئێمە بەداخەوە زۆر لە منداڵەکانیشمان وا پەروەردە کردووە کە ڕێز لە خواردن نەگرن. ئەزانن ئەوە ئاریشەیەکی بەداخەوە. پەروەردەیی گەورەیە. لەناو خێزانەکاندا دایک و باوک، باوک بە چنگە پۆڕە، دایک بە ماندووبوون خواردنێک دێنێتە سفرەکە، منداڵەکە زۆر بێ بەها سەیریەکا، زۆر بێ ڕێز سەیریەکا، بۆیە وایان لێ ئەکەین لە دەریشەوە ڕێز لە پیرۆزێکان نەگرێ، لە قودسێتەکان نەگرێ، لە سۆشیال میدیا دێتە ناو فەیسبووک و دنیای ئەنتەرنێت ئەدا لە هەموو پیرۆزێکان، هیچ ئیحترامی ئینسانێک ناگرێ. بۆیە دروست کردنی ڕێز باوەڕکەن لەسەر سفرەوە سەرچاوە ئەگرێ. ئەگەر دەرفەت و کات هەبێ پێم خۆشە ئەمەتان بۆ بگێڕمەوە. ئەڵێ پیاوێکی پیر لەگەڵ کوڕەکەی چوون بۆ چێشتخانەیەک. لەوێ پیاوە پیرەکە بەهۆی تەمەنیوە چێشتەکەی کرد بەسەر خۆیا. هەموو گیانی پیس بوو هەتا پێڵاوەکانیشی. کوڕەکەی زۆر بە ڕێز و ئیحترامەوە هەمووی دەستی کرد بە پێکەنین لە چێشتخانەکە. هەمووی دەستی کرد بە پێکەنین کە ئەو پیاوە ئاوای لە خۆی کردووە. کوڕەکەی زۆر بە ڕێز و ئیحترامەوە دانیویەوە هەموو گیانی پاک کردەوە لەگەڵ قۆنەرەکانیشی پاک کردەوە، پێڵاوەکانیشی پاک کردەوە. خەڵکەکە بێدەنگ بوون، زۆر تاسان. کاتێک کە چوونە دەرەوە، پیاوێکی پیر لە ناو خەڵکەکا بوو، کوڕەکەی بانگ کرد وتی، مەڕۆ، شتێکت بیر چووە؟ کوڕەکە وتی، نا، هیچم بیر نەچووە. وتی، با تەئکید شتێکت بیر چووە. وتی، چییە؟ وتی، وانەیەکت بۆ هەموومان بەجێ هێشت. ئەو شتەی جێت هێشتووە، هیوایەکە بۆ منی پیر کە ئەبینم ئینسانی بەڕێزی وەکوو تۆ هەیە. وانەیەکە بۆ ئەو گەنجانەی کە ئەکرێ وەکوو تۆ وابن. بۆیە ئێمە ڕێزگرتن باوەڕکەن لەسەر سفرەکانەوە فێرەبین ڕێز زۆر جار پەیامە گەورەکانی پەروەردە لەسەر سفرەوە ئەتوانین تەکوینی مەعنەوی ئینسان دروست کەین بەڵام بەداخەوە ئێمە ئیش لەسەر ئەوە ناکەین ئێمە وامان قەناعەت کەن ئێستا ڕێژەیەکی زۆر لەناو کۆمەڵگەی خۆماندا هەیە کە کە هیچ ئیحترامێکی خواردنی لەلا نییە کە هیچ ڕێزێکی خواردن ناگرێ کە هیچ ڕێزێکی ئەو ماندووبوونە کە ڕێزی خواردنت نەگرت واتە ڕێزی ماندووبوونی دایک و باوکت نەگرتووە کە ئەو خواردنەیان خستووەتە سەر سفرە بۆیە ئە ئەم نوختە بەلامەوە گرنگە تکایە دایکان و باوکانی خۆشەویست خێزانەکان زۆر گرنگە. ئیش لەسەر دروست کردنەوەی سفرە بکەن یەک کۆبوونەوە زۆر زۆر گرنگە زۆر بە ڕاستی. خۆی زۆر کاتیش باسی ئەتەکێتی خواردن کەی یانی ئێمە باسی پەروەردە ئەکەین کە مناڵ فێری خواردنێکی تەندروست بکەین و خواردنی باش بخوا و هەموو خواردنێ بخوا بەڵام ئایا چۆن ئەیخوا ئەم مناڵە وە ئایا تۆ چۆن فێری کاتەکانی خواردنی ئەکەی وە ئایا تۆ چۆن ڕێزی ئەوەی ئەگری کە ئەم مناڵە تەنها لە ماڵەکەی خۆتا نیە ڕۆژێک ئەچیتە ماڵی خوشکەکەت ماڵی کەسێکت ئەم ڕاستە. مناڵە چۆن ئەتوانێ بێتە سەر سفرەکە لەگەڵ تۆیا نان بخوا بەداخەوە ئێستا زۆر دیاردە هەیە کە زۆر باسی ئەوەمان کردوە تەکنەلۆژیا سەری زۆر لە مناڵەکانمان بێگومان شێواندوە بەڵێ. وەڵا من بە چاوی خۆم بینیومە سفرە داخراوە دایکەکە لەسەر سفرەکە هەستاوە قاپەکەی بردوە چۆتە سەر کورسیەکە دانیشتوە کەوچکەکەی بردوە بۆ دەمی کەوچکەکەی فڕێوە مۆبایلەکەی بە دەستەوە بوە یانی ئەمە وای لەو مناڵە کردوە کە ژیانی تێک بچێ بێگومان. کەچی کە لە کۆنا ئێمە کە وا فێر کرابووین کە بانگ ئەدرا کاتی نان خواردن بووە چاوەڕێمان ئەکرد باوکمان لە نوێژ تەواو بێ نان بخۆین یانی وا فێری نەریتێکی جوانیان کردبووین ڕاستە. ڕێزی ئەوشمان ئەگرت هەتا ئەو دەست پێ نەکا ڕاستە ڕاستە. ئێمە دەست پێ نەکەین ئەمانە تۆزێ نەماوە بەداخەوە هیچ شتێکمان بۆ زیان نەکرد بەڵام هەست دەکەین ئەوەشمان نامێنێ ڕاستە. کەواتە ئێمە چۆن هەوڵ بەین کە فێری خواردنمان کرد فێری ئەتەکێتی خواردنیشی بکەین بێگومان. فێری ئەوەی کەین ڕاستە ئێمە سفرەمان گەرم و گوڕە بەڵام قاپێکی زلی بۆ تێنەکەین فێری ئەوە بکەین چەند ئەخوات ئەوەنەی بۆ ڕاستە داوا بکەین زۆر ڕاستە. ئەمەش بەشێکە لەوەی کە پەروەردەی فێری مناڵەکان بکەین ئەمە چۆن ڕێگەیەکی بۆ دانێین؟ کاک سەرکۆ لە ڕاستیا ئەو شتانە لە ئەتەکێت و هونەری مامەڵەکردن لەگەڵ خواردن و خواردن خواردن بە گشتی لە دایک و باوکەوە سەرچاوە ئەگرێ ڕاستە. بۆیە عەبدولکەریم بەکار هەر لەناو ئەو کتێبی قەواعیدی عەشرا قسەیەکی زۆر جوان ئەکا ئەڵێ ئەگەر کۆمەڵگەیەک لە سەدا نەوەدی بوزی بێ هەر منداڵێ لە دایکە بێ خۆڕسکانە بێ بە بوزی کۆمەڵگەیە لە سەدا نەوەدی موسوڵمان بێ بێ بە موسوڵمان مەسیح بێ بێ بە مەسیح ژینگە زۆر کاریگەری لەسەر دروست بوونی ئینسان هەیە کاتێک دایک و باوک بە ئەتەکێتەوە مامەڵە لەگەڵ سفرە و خواردن ناکەن بەڕاستی منداڵەکەش ئەو ئەو مامەڵە ناکا. ئێمە مامەڵەکردنمان لەگەڵ جەستە زۆر خراپ بووە، مامەڵەکردنمان لەگەڵ پەروەردەکردنی مناڵ بە گشتی زۆر خراپ بووە. پێم سەیرە دایکان و باوکان ئەیبینین لە سۆشیال میدیا، لە میدیاکان ئەو شتانەی بەر دڵ و گوێمان ئەکەون، هەڵبەتە دڵی دڵ ئەڵێم، بەر ئەوەمان ئەکەون، ئێمە ئەبینین کە دایک باوک ئەو گەنجە ئەو منداڵە ئەو لاوەی فەرامۆش کردووە شەو لە دەرەوەیە، لە کافتریا و لە نێرگەلەخانەکانایە، ئەو منداڵانەی کە بەردەم خێزانێکی خراپ ئەکەون ئەرکی چواردەورەکەیەتی کە ڕۆشنبیری خێزانی بدەن بەو دایک و باوکە. باوەڕکە کاک سەرکۆ تۆ وەکو خۆت خانم تۆ وەکو خۆت تەنها بەرپرس نیت لەناو خێزانەکەت. ئەو ڕۆشنبیریەی کە تۆ هەتە بەشێکی ئەبێ پەخش بکەی بە چواردەورەکەی خۆتا ئەبێ بیدەی بەو خێزانانەی کە هۆشیاری مامەڵەکردنیان لەگەڵ پەروەردەی منداڵەکەیانا نیە. بۆیە هەموومان هەموومان لەناو بازنگە عامەکە ئەرکی گەورەمان لەسەر شانە لە ڕووی پەروەردەکردنەوە. ئەتەکێتی خواردنی منداڵ، منداڵ کاتێ فێری شتە بێ لە دایک و باوکەوە فێرە بێ. لە دونیادا منداڵ دوو چاوی هەیە و دوو وێستگە هەیە کە زانیاری و تاقە و مەعلومات و حەز و ئارەزوو و فکر و ئاوەزە و هزری لێ وەرەگرێ بریتیە لە دایک و باوک. دایک و باوک منداڵ کە دێتە دونیاوە کە دێتە دونیاوە چاویلکەکانی چاوی تەنها دایک و باوکین. دایک و باوکی چۆن مامەڵەیان کرد لەناو خێزاندا منداڵیش وا مامەڵە ئەکا. باوەڕم پێ بکەن هەر خێزانێک بە منداڵی گرنگی بە خواردنی نیسک بدا هەر منداڵێک کە گەورە بوو کە گەورەش بوو حەزی لە نیسک خواردنە. کەواتە کاریگەرییان هەیە لەسەر منداڵەکان. ئێمە ئەگەر خۆمان وشیارییەکی گرنگ و باڵامان هەبێ لە مامەڵەکردن لەگەڵ سفرە، سفرەکانمان ڕێزی لێ بگرین، جوان بیڕازێنینەوە، هەمەچەشنەی بکەین، خواردنەکان بە سیستەمێکی باش دابڕێژین، ڕۆژانە پلان و پیلان و بەرنامەیەکمان هەبێت بۆی، نەخشەڕێگایەکمان هەبێ، مناڵەکانمان بە هەمان شێوە تێپەڕن، مناڵەکانمان بە هەمان شێوە حەز و ئارەزووەکانیان بۆ دروست ئەبێ، چۆن دروستبوونی عەقڵ لەسەر شانی دایک و باوکە بۆ منداڵەکەی دروست کەن، ئارەزوو و ئیشتیهای خواردنیش هەمان شتە، دروست کردنی ئارەزوو و ئیشتیا و حەز لێ کردنی هەر جۆرە خواردنێک لەلایەن دایکان و باوکانەوە دروست ئەبێ، باشە بۆیە ئێمە منداڵەکانمان عەفو فەرموو. حەزی لە خواردنی دەرەوەیە، چونکە پەروەردەی دەستی سۆشیال میدیا و میدیا و خواردنی بەداخەوە. تەڵەبات و ئەو شتانەیە. باشە کاک ئەکبەر ئێستا ئێمە باسی مناڵ ئەکەین و جەنابت باسی ئەوەت کرد وتت زۆر جار مناڵ سەیری دایک و باوک ئەکات چی ئەکا بێگومان. ئێمە هەندێک بابەت هەیە ئەبینین دایک و باوکەکە ئەنجامی ئەیات دوای گلەی لە مناڵەکە ئەکا ئەڵێ ئەم کێشەی دروست کردوە زۆر خواردنەکە جوانە ناخوا ڕاست. بۆ نمونە خۆی درەنگان ئەچێتە دەرەوە نان ئەخوا ئەڵێ مناڵەکەم درەنگان داوای نان ئەکا یاخود بۆ نمونە لەسەر سفرەکە هەندێک خواردنی کوردەواری ناخورێ بۆیە مناڵەکە ئاشنا نابێ ئەوەی کە نمونەی دایک و باوکەکان بەداخەوە نمونەیەکی دروست نیە بۆ مناڵەکان با باسێکی ئەم کاریگەریەش بکەین. ڕاستە ئەوەی تۆ زۆر زۆر جوانە بەڕاستی ئەڵێ جارێکیان باوکێک گوێچکەی مناڵەکەی گرتبوو زۆر بە تونی ڕایکێشا وتی لە چیەوە فێری جگەرە خواردن بوویت وتی لەو ڕۆژەوە تۆ منت نارد پاکەتێکت بۆ بکڕم خراپترین جۆری پەروەردەی ئێمە ئەوەیە منداڵەکان پڕەکەین پڕەکەین لە ئینفیعالات و هەڵچوون. لە حەز و ئارەزووەکانی دوایەن سزایان ئەدەین لەسەر ئەو حەز و ئارەزووەیە. یەعنی زۆر زۆر خراپە ئێمە منداڵەکانمان کردووە بە دەفرێک دەفر پڕیانەکەین لەو شتەی کە خۆمان ئارەزوومان لێ یە و کە خۆمان ویستمان لێ یە دوایش هەر لەسەر ئەو شتانە سزایانەدەین کە لە ناویا هەیە بۆیە ئەوە تاوانێکی گەورەیە بەڕاستی زۆر بۆچوونێکی دروستە ئێمەین تەواوی شتەکانیان بۆ دروستەکەین ئێمەین بنیادنەری ڕاستەقینەی تەواوی شتەکانیان. زۆر باشە لە کۆتای گفتوگۆکانمانا من پێم خۆشە لەوانەیە ئێستا زۆربەی دایکان یان باوکان بینەری ئەم تەوەرەمان بن بڵێ مناڵەکەم ئەوە توشی ئەوە بوو بەڵام ئایا ئێستا چی بکەم بۆی کە بیەنمەوە سەر ئەو ڕێچکەیە چارەسەر هەیە؟ بەڵێ بێگومان چارەسەرە یەکێ لە چارەسەرەکان ئەوەی خۆمان ناومان ناوە چەمکی سزا چەمکی لە ڕاستیا سزا نییە ئەوە ڕێکخستنی خێزانە بەڵێ منداڵەکانتان وا لێ بکەن با زیاتر لە سەعاتێ لە کاتژمێرێ لە دوو لە سێ بگری بۆ شتێک کە زیانی بۆ ئایندەی هەیە با بگری باشترە لێگەڕێ با ڕۆژێک برسی بێ قەدری تێربوون بزانێت لێگەڕێت با ئەگەر ویست زانی شتێک زیان بە ئایندەیە گەیەنێت با بۆی بگری با بلاڵێتەوە با بچەوسێتەوە لە پێناویدا تا ئەوەندەی ئەکەوێتە سەر نەخشە ڕێگاکە ئەوانەی کە زۆر زۆر خراپ بوون لە ڕووی مامەڵەکردن لەگەڵ خواردنا پێویستە بە چەمکی سزا بیانێنیتەوە کایە سزا ئەوە نا خوانەخواستە ئەو ئینسانە هەموو شتێکی خۆی لەدەست بدا نا بە شێوەیەک وای لێ بکەی کە سزایەکی تەئدیبی بێت وای لێ بکەی کە قەدری خواردن بزانێت قەدری ئەوە بزانێت چۆن مامەڵە لەگەڵ ئەوە بکا بۆ نموونە مەسەلەن وەکو چی تۆ منداڵە بە خواردنی دەرەوە فێر بووە ئەیەوێر لە دەرەوە ئەوە بکا پارەی پێ نەدەی ناتوانێت لە دەرەوە شت بکڕێ ڕۆژێک لێی گەڕێ با بێ پارە بێ باوەڕکەن من زۆر جار منداڵەکەی خۆم وا لێکم زۆریش منداڵە زۆر جار نزیکی پانزە ڕۆژ دە ڕۆژ جارێک یەک ڕۆژیان پارەی پێ نادەم بۆ ئەوەی ئەو ئینسانە بەرگەی بێ پارەیی بگرێ بۆ ئەوەی ئەو ئینسانە ئەو حاڵەتانەی بۆ دروست بوو یەکسەر نەڕوخێ دانەڕمێ ڕۆژێک نەیە بەسەریا لە لە پێناو ئەوا هەموو شتێک بکا کە نەیشبێ زۆر بەلایەوە ئاسایی یانی بێ. وردە وردە با بڵێن ئاشنای کەی لەگەڵ ژیانی واقعیە. بێگومان لەگەڵ ژیانی واقیعیا چونکە تۆ ئینسانێکت دروست کرد کە هەموو شتێک ویستی لەسەری بوو بۆی دابین بکەی بەڕاستی بەرگەی ئەو واقیعە دژوار و تاڵ و زبرە ناگرێت کە لە دەرەوە هەیە بۆیە یەکێک لە ئەرکەکانی خێزان ئەوەیە مرۆڤێکی واقیعی لەناو خێزانەکەیا دروست کا نەک خەیاڵی چونکە تۆ ئەگەر مرۆڤێک دروست کەی بەو کۆمەڵگا نەشێ دوایی چووە ناو کۆمەڵگاوە ئەشێوێ بەڕاستی ئەبێ زۆر ئاگاداری ئەوە بیت. دەستەکانت زۆر خۆش زۆر بێ. سپاست دەکەین دەست زۆر خۆش. بە شیرینی باسی بابەتەکەت کرد بە هیوای ئەوەی کە سپاس بۆ ئێوەی دایکان و بەڕێز. باوکانیش سوودیان لە وتەکانی بەڕێزت بە هیوای. وەرگرتبێت و دەستەکانت خۆش بێ کاک زۆر ڕێباز سپاس بەخێرهاتن بۆ ئێوەی بەڕێز. خۆشەویست زۆر سپاس زۆر بۆ خۆشحاڵ بینەرانی دەستت بەڕێز. خۆش بێ.